بەسی قەرە بۆ کردنەوەی ئەو نامەتی و ڕاگواستن و کۆمەڵکوژی بە سەریانداهاتووە لە یاسای بودجەی گشتی ئەم ساڵی حکومەتی عێراق بڕیار لە خەرجکردنی بڕی 13 ملیارد دینار بۆ شارەکانی دهۆک و هەڵەبجە و قەزاکانی سەید سادق و ڕانیە و قەڵاجزێ و سۆران و ناحیەی شۆڕش درا. ئەوانگاوە باوەڵی چەند پەڕەمانتارێک کراوە بە تایبەت ئەحمەدی حاجی ڕەشید ئەندامی لیژنەی دارایی و ئەندامی فراکسیۆنی کۆمەڵی ئیسلامی هاوڵاتیان سوپاس و پێزانینیان بۆ هەوڵەکانیان هەیە و ماندووبوونیان بەرز دەنرخێنن. هەوڵی جددیماندا کە پارە بۆ سێ سایق بۆ بادینان بۆ ڕانیە و بۆ کەلار بەتابەتی ناحیەی بەتابەتی لە گەرمیانە ناحیەی شۆڕش هەڵبژێرە. خوازیارین ساڵی داهاتوو شارەکانی دیکەی وەکو پێنجوێن وەکو ئەو شارانی کە لە منطقەی هەولێرن و بە تایبەتی شارەکانی منطقەی کەلار کوڵەجۆ ئەو شوێنانەی کە ڕەمزیەتی ئەنفالیان هەیە، ڕەمزیەتی چەوسانەوەیان هەیە، بتوانین ساڵی داهاتوو پارێش بۆ ئەوان تەرخان بکەین. هاوڵاتیان دڵخۆشن بە تەرخانکردنی ئەو بڕەپارێ و داواکارن گرنگی زیاتر بە شارەکەیان بدرێت. بەڵا ئەو بڕە ملیارە دینارە کە دەرچووە لە ڕاستیە هیچ نییە بۆ سەی ساق، چونکە سەی ساق ئەگەر بیرتان بێ هەمی تەخت بوو دوو ژێر زەمین ماوە لە سەی ساقا. بەڵام لە ئێستا بۆم قەیرانە دڵخۆشین، هەر باشە لەخوا بە زیاوەکەەوە دەچوو. دەستخۆشی لەو برانش دەکەیت کە هەوڵیان داوە بە تایبەتی کاگەحمەی حاجی ڕەشی کە سەلماندی نوێنەری خەڵکە نوێنەری جەماوەرە دەستخۆشی دیەکەن کە جۆرێکی تایبەتی کردووە لەو ملیارە دینارە بۆ سەی ساق دەستخۆشی دیەکەن. قایمقامی سەید سادقیش دەڵێت ئەو یەک ملیاری کە بۆ سەید سادق دابین کراوە دەتوانرێت بەشێک لە کەموکورتیەکانی شارەکەی پێ چارەسەر بکرێت و لە پرۆژەیەکی خزمەتگوزاریدا خەرجی دەکەن. هەوڵی ئەویاندا کە ئەو پارە سەرکرێت بە تایبەت مامۆسا ئەحمەد کە هەمیشە ئێمە پشتیوانی هەموو شار و شارۆچکانم بووە لە زمیان ئەم قەزای ئێمە بەدەم داواکارێکەکەمانەوە هاتووە بڕی 1 ملیارد دینار لە یاسای موازنی حکومەتی فیدراڵی عێراق بۆ 2019 جێکراوەتەوە. تەمەناکەین بە زووترین کات بۆ ڕاتبواری جێبەجێکردن. لە دوای پەیوەندیکردنم بە بەرز قایمقامەوە هەر بردووکمان و پەیوەندیمان بە بەرز مامۆسا ئەحمەد حاجی ڕەشی و سەرجەم ئەندام پەرلەمانانی بەشی لیژنەی دارایی لە پەرلەمان جودی تەواویان کرد بۆ سیساقی بە بەژنەکەوە وەکو شارەکانی تری کوردستان. سەید سادق شارۆچکەیەکی گەورەی هەرێمی کوردستان و ژمارەی دانیشتوانی 110,000 کەس زیاترە و لە ڕووی ئیداریەوە سەر بە پارێزگای سلێمانیە. لە ساڵی 1988 ئەم شارە لەلایەن حکومەتی بەعسەوە خاپوور کراو خاک و خۆڵەکەشی بۆ دەرەوەی شارەکە گواسترایەوە. دوای تێبەربوونی زیاتر لە 30 ساڵ بۆ یەکەم جارە قەرەبووی ئەم شارە دەکرێتەوە. لە ڕابردوودا هاوڵاتیان چەندین جار ڕژاونەتە سەر شەقامەکان، لەو پێناوەشدا جارێکی دیکە قوربانیان داوە. سوی محەممەد، کەناڵی ئاسمانی پەیام، سەید سادق.